یاڵا ڕێز و سڵاوی کاردۆکۆی و هونەرمەندی بەڕێز خاڵە بەرەم شەمامی، تایبەت هاوڕێ وەستا سابیری شەمامی ناکەرەبی. ئای برادەر گوێم لێ بگرە، دوایێ بۆ خۆ زەرەرە، ماستاو بۆ هەر کەس دەکەی ئەوەی لای تۆ عەنتەرە، من حسابی بۆ ناکەم. شێرخوا ترسی لە کەرە زەلامی ئەو هاشەیە، بەخوای زۆر فشە کەرە، دێتە کافی و گازینۆ سێ چوار فەعۆی لە کەرە، جەوە و عەبی لێدایە نیوەی سەری کەچەرە، ئەوەندە زەعیف بووە ڕێک دەڵێی ڕێویە گەڕە، ئەوەندە زەعیف بووە ڕێک دەڵێ ڕێویە گەڕە، هەرچی منداڵی لووسە ئەوانەی follower ە، کوڕم عاقڵ دانیشە بەخۆ زەقم. بۆ هاوڕێی وەستا سابیر ئاغا زێڕ و گەوەرە، ئەمنیش بەندی بۆ دەڵێم لە بۆ کاردۆی جەوەرە، یادی بەرهەم شەمامی بەو پیر و پێغەمبەرە، ئەمن بەندی بۆ دەڵێم ئوستازی بەعر و بەڕە، لەلای ئارەز قەلامە ئەو زارە ژێ ڕاگرە. ئای هونەرمەندی پۆزاوی یانی تاچێ قۆندەرە، هونەرمەندی پۆزاوی یانی تاچێ قۆندەرە، مام فریاد ئەو های لێدا لەگەڵ ئەو مام کەسەرە، مام فریاد ئەو های لێدا لەگەڵ یاڵا. یاڵا. ئای خوایە شوکرم بە بەشت لە برادەر بەختم نەبوو، بە گورجی هەر کەسم بڕی ئاخیرەکەی دێر دەرچوو. ئای برادەر لەگەڵ تۆمە وەفای سەگێکت نەبوو، تازە قەت لێت خۆش نابم بڕۆ منت لە دەست و ڕێباز هاوڕێیەکانم یەک دانەی وەفای نەبوو. ئای کامەی پیاو پیاوەکەیە لە هەمووی خوێڕی تر بوو، سەد شەڕە من لەسەر کردنی هێندە وەفایان نەبوو، تاکە پیاوەتیەکانم هەر هەموویانیان لەبیر چوو، دەچوومە هەر جێگایەک پێش برادەرم لەگەڵ بوو، بۆ ئەوانم سەرف کرد هەرچەکی لەبەڕکەم بوو، بەڵام پاشی داعشات پارە و ماشێن لەدەست و یەک برادەرم نەماوە هەر هەمووانم لەدەست و ئەوسا کشامە دواوە زاک لە کنم مەعلوم بوو، لۆیە جێ بگرە هاوڕێ نەسیحەتێک پێ لۆ تو. هەروەی نەکەی ڕەفیقایەتی لەگەر زەلامی خوێڕ و برادەر راتیش نەکەی لەگەر زەلامی دوور و سەڵاو لە مام هەژاری خاڵ و خوارزای نەمن و تو، بەندی یارە قەلعەیە خۆشم دەوێ ڕووبەڕوو، بەندی مامە سەلامە گۆرانیەک لە بۆ تو، شێڕقی لە زەنەبتا ڕەوی بۆی بمرێ خەسوو، شێڕقی لە زەنەبتا بە مێردی دەدەم خەسوو. بۆ جەماعەتی نافورەی. ئای شەرتە بەندێکی برێم بەبێ سانسۆڕ و بێ تۆ. ئای ئۆهۆی کاکی بەچەباز زەلامی خوێڕی و سقوط. ئای کوڕم لە خوای بترسێ خودایەتی ودود، خودا گەڕ و گورتە تۆ شەر وەکو قەومی لوت، بەس تۆ تەربیەت نەدراوی ناشگۆڕێ ئەخلاق و خۆت. بابەت بەڕەڵای کردی دوو ڕۆژ نادیە لە دوود، بەندی خاڵە سەلامە هەزار ڕەحمەت لە خەسوود، بەندی خاڵە سەلامە هەزار ڕەحمەت لە خەسوود، تۆنگا لای مامارازا بۆی دەفڕم وەک پەرەشوت. لە لای مامە هاوڕێمە هەردووک دانیشتین بەزوود، لە لای مامە هاوڕێمە ئەوها دانیشتین بەزوود. چە بازی کانەما عەیب و شوورەی تەنتەوی بۆ زۆر بوونا جێ بدەنە کار دۆست و ڕێ. ئەی عومری پازدە و شازدەیە ئەمە و تیشێرتە سوورۆی برۆی خۆی کەرتک دەکا خەناوکە و باز و موورەیە. ئای وەرە مێشکت جام دەکا پیاو لەبەر کە تەنورەی کوڕم ئەگەر نەتخورێت چ دەکەی لە نافورەیە. ئای زەلامی ئەوها هەیە بەقەد یەک پیرەکەرە. ئای دیەنە بۆ ناو نافورەی دایمەن یەکی لەگەرە. ئای سۆر و سپی و لووسکەیە هاوار دەکەی هیندەرە عەلە سەساوڕێیەتی زۆر لەگەری تێکەرە سواری سەیارەی دەکا بارژۆ پشتەی تەرە گرزەی دەیتەوە مارێ بابیشی بێخەبەرە گرزە بە خواری دەڕوا عەلە سەس مسەیتەرە کابرا ئازیەتی داوە پێم ژیوە وەک جگەرە. ئای بە خوار و خێچی دەڕوا هەر دەڵێی تەرەکتەرە واز بێنن ئا لەو کارەی بۆ قیامە زۆر خەتەرە خوا ئاگای لە گشت شتێکە خۆی اللە ئەکبەرە. ئای پێم بڵێن بە چە بازی کوانێ ئیشی بەشەرە پێم بڵێن بە چە بازی کوانێ ئیشی بەشەرە سڵاو لە مامە ئارازی ئاغایە بە جەوهەرە ئەمنیش بەندی بۆ دەڵێم سەد سڵاو لەو گەوهەرە. یەڵا. یەڵا. ئای دوێنێ کاجەوم نەبوو بەیان یەکەی سەعات 9 هەستام چوومە بازاڕێ لێی بکڕم دووکابۆ. برا ئاراستە لە فۆنی گیر وتی لە کوێی مام کاردۆ. ئای کابۆی مارکەم هێناوە یاسا بەبەری تۆ کابۆی مارکۆم هێناوە یاسا بەبەری تۆ. ئای ئەو گۆرانیەت بۆ دەڵێم ئەو های لێرە مامزە تۆ سڵاو لە سەلامی نۆکەری تۆیە کاردۆ بەندی خاڵە هەژارە مام هاوڕێ بە خۆشی تۆ بە قوربانی هاوڕێ بێ هەزار سەرسەری و فعۆ.